زۆری لۆری هەبار هەلگرەکان و خراپی لە کوالەتی قیرەکە خەریکە تاسە و چاڵێکی زۆر دەکەوێتە جادە و ڕێگا سەرەکیەکانی شارەکە. ئەمەش نیگەرانیەکی زۆری لە لای هاوڵاتیانی شاری کۆیە دروست کردووە. ساڵانێکە ڕێگا سەرەکیەکانی قەزای کۆیە لەلایەن هاوڵاتیانەوە بە ڕێگای مەرگ ناو دەبرێت. ئەو شۆفێرانەی لەم ڕێگایەوە هاتووچۆ دەکەن نیگەرانن لە دووبارە خراپبوونەوەی ڕێگاکە و هاتووچۆی بەردەوامی ئۆتۆمبیلە بارهەڵگرەکان. من هەموو ڕۆژە لەم ڕێوە هاتووچۆ دەکەم بینی کۆیە هەتاکوونەکانی شەیتان. ئەمە سێ مانگە ئەم جادێ تازە ئەلەساس تازە چاکراوە 50 تاسەی دێکرەوە. ئەمەی کابرا بە سێ مانگ تێکەچی هەر قەدیمش گڵابە هەبووە کە پیان ڕۆشتووە. ئێستاکو نەپەشی سێ مانگ ناکە 50 تاسەی تێدەکەوێت. بەهۆی ئەو بارهەڵگر و ئەو تەنکەرانەوە ماوەی ئەو کەرەنتینەش کە هەبوو دەیانتوانی تاسەکان بەباشی چاکەن، بەڵام حکومەت هیچ ئیهتیمامێکی پێ نەدا، هیچ ئیهتیمامێک بە دەشتی کۆیە نادا. بە تایبەتی ئەو ڕێگایی بینی سلێمانی و هەولێر پێکەوە دەبەستێتەوە. لەم ڕێگایەنەدا تا ئێستا هیچ تابلۆیەکی ئاگادارکردنەوە جێگیر نەکراوە. بەڕێوەبەری هاتووچۆی کۆیە هۆکارەکەی ئاشکرا دەکات. دیارە وەک دەزانن لە چەمانجی ڕابردوو قەدەغی هاتووچۆش هەبووە، بەڵام بەو پێی کە ئۆتۆمبیلی بارهەلگر بە شێوەیەکی بەردەوام بەو ڕێگایە داڕۆیشتووە. بەخۆشحاڵیەوە وەزارەتی ناوخۆ ڕزامەندی دەربڕیە لەسەر هەم هێماکان و دانانی پێنج ترافیک لە بۆ قەزای کۆیە، بەڵام بەهۆی ئەو زروفەوە نەتوانراوە ئەو کارانە بەکو پێویست بکرێن. قایمقامی قەزای کۆیەش ڕای دەگەیەنێت ئاگاداری خراپبوونەوەی ڕێگاکەن و تا ئێستا بە فەرمی ئیدارەی شارەکە پرۆژەکەی لە کۆمپانیای جێبەجێکار وەرنەگرتووە. لەسەر خراپبوونی ئەو ڕێگەوبانانە یان تێکچوونی ڕێگەوبانەکان بۆ زانیاریتان تا ئێستا هیچ یەک لە ڕێگاکانی هەولێر کۆیە و کۆیە ئاشتی ئیسلام نەکراوە، واتە وەرنەگیراوە بە فەرمی لە کۆمپانیا. و لەبەر ئەو وەزعی کە دروست بوو لەسەر ڤایرۆسی کۆرۆنا هەموو کارەکان وەستاون. ئەجینا دەبێت ئەوانەی کە تێک چووە لە مدەی سیانەی پێدەڵەن چاکردنەوە دەبێت چاچی بکاتەوە و سیانەی بکات. شاری کۆیە چەقی بێگاندنی پارێزگاکانی هەرێمی کوردستانە و بە بەردەوامی فشارێکی زۆر لە ڕێگاکانی دروست دەبێت. چەندین ساڵە لەلایەن حکومەتی هەرێمەوە بڕیاری بە دووسایەتکردنی نێوان شارەکان دراوە، بەڵام تا ئێستا ئەم خەونەی کۆیەکان بەدی نەهاتووە. کاروان نازم گەلی کوردستان، قەزای کۆیە.